تاعەت و عیبادەتە. پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێ بە ڕۆژووە بوو، وتیان یا رسول اللە نابینین لەم مانگە ئەونەی ئەم مانگە بە ڕۆژوویت هیچ مانگێکی تر ئەوەندە بە ڕۆژوو نابیت. فەرمووی ئەم مانگە مانگێکە خەڵک تیایە بێ ئاگا ئەبن، حەزەکەم کە کارەکانیشی تیا بەرزەبێتەوە، حەزم کرد بە ڕۆژوو بم بۆیە کارەکانمی تیا بەرز بێتەوە. بۆیە ئەم مانگە سوننەتە ئینسان بە ڕۆژوو بێت، ڕۆژووی تێدا بگرێت. نەک تا پانزە بەڵکو هەتا ڕەمەزان ئەتوانی بە ڕۆژوو بی ئیلا ڕۆژێک پێش ڕەمەزان نەبێت ڕۆژوو مەگرە توانی ئەم مانگە هەمووی بە ڕۆژوو بی ان شاء اللە توانی هەر هەموو ئەو مانگە بە ڕۆژوو بی و ئەجرێکی گەورەت دەسەکەوێ فەزڵێکی گەورەت دەسەکەوێ ڕۆژەکان کردەوە بەرزە بێتەوە لە بەیانمان نوێژی بەیانی و نوێژی عەسرانە وەکو حەدیثی یتعاقبون فیکم هەروەها هەفتانە بریتیە لە دووشەممان کردەوەکان بەرەو ئاسمان بەرز دەبێتەوە بۆ لای خوا تبارک وتعالی هەروەها ساڵانەش بریتیە لە مانگی شەعبان لە مانگی شەعبان بە تایبەتی ئەگەر لە پانزەی شەعبانە کە پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێ فەرمێ خوای پەروەردگار لە هەموو عەبدێ خۆشە بێ ئیلا مەگەر دوو کەس مشاحەنە و دوو بەرەکیان لەگەڵ یەکا بێ قسەیان لەگەڵ یەکترە نەبێت بۆیە سنگەکانتان پاکەنەوە دەروونتان پاکەنەوە بۆی خوای گەورە لەم مانگە لێتان ببورێ.